بر لە هەموو شتێک سڵاو دێنێرم بۆ ڕوحی پاکی ئەم ڕێبەرە مەزنا، سڵاو دێنێرم بۆ خەڵکی کوردستان، سڵاو دەکەم لە حزبی دیموکرات کە کەسێکی وەک جەلیلی گادانی لەخۆ گرتووە، کەسێکی وەک جەلیلی گادانی لە حزبی دیموکراتی کوردستاندا ئەرکی خستۆتە سەرشانی خۆی و بۆ ڕزگاری میلەتەکەی زیاتر لە 70 ساڵ تێکۆشانی بەردەوامی هەبووە. بۆی ناسینی من دەسەر کاک جەلیل دەگەڕێتەوە بۆ ساڵی 57 پێش رووخانی کۆ نیزانی پاشایەتی، ئەو سەردەمەکە مەرحوم عەزیزی یوسپی کە لە زیندان دەبێ و ئازاد دەکرێت و پاشان بەهۆی نەخۆشی بەداخەوەکەوەی ئەم هەموو ساڵانە لە چاڵەڕەشەکانی نیزانی پاشایەتیدا لەسەر بیر و باوەڕ و حیزبایەتی زیندانی کراوە، بەهۆی نەخۆشیێک پوتی کرد. ئەم ڕۆژە کە ئەو کات ئێمە قوتابی بووین لە کە کاتێک خبرەکە بڵاو بووە دەنگە گەیش کە عەزیزی یوسپی ئەمری خوای کرد، و ڕاستیەکەی من عەزیزی یوسپیم نەدەناسی، بەڵام گەنج و کوڕ و کاڵ هەموو لە دێهات و لە مدرسە ئەوانە ڕا بەرەو مەهاباد قوشین دەگەڵەوە کە قۆناغی تەحتیلی بوو، بەڵام ئەو سەردەمە بوو کە ئەم کەسانەی کە تەجدیدی دەرسیان هەبوو لە دەرسی وابکەوتبوون دەبوو ئیمتحانی دووبارەی هاوینە بدەنەوە، ئەوە بوو بەرەوە مەهاباد قوشین. یەکەم زار ئەمن کە دیتمان خەڵکیێکی یەک زازورە و لنێو ئاپۆڕای ئەم خەڵکەیدا ماشێنێک لە پێشەوە هات و کابرایەک لەسەر لەنێو ماشێنەکەی هاتە دەرێ و لەسەر پشتی ماشێنەکەی دەستی کرد بە قسەکردن، بڵنگویەکی دەستی چکۆڵایان پێ و بڵنگۆکیان بۆ ڕاگربوو. دەرکەوت دوایە کە کوتیانەوە جەلیلی گادانی و جەلیلی گادانی سیاسی بۆ زیندانی بۆ ڕەفیقی کاک عەزیز یوسپی، بۆ یە کاک جەلیلی گادانی ئەم سەردەمەی کە دەسەڵاتی نیزامی پاشایەتی لە ئەوجی دەسەڵاتی خۆیدا بوو، کاڵ بە قەولی کوردەواری دەڵا کاڵ بەموو بەند بوو، بەڵام جەلیلی گادانی ئەم کاتیش بێدەنگ نەبوو. ئەوە یەکە ئێستا دەبینێ جەلیلی گادانی چ کەسێکی کارا بووە، چ کەسێکی بەتوانابووە، چ مامەستایەکی دروست و فێرکارێکی بەوەج و بەتوانابووە. بۆ گەیشتەوەی کە زۆر زمانی نەبردو چەند مانجێک دواوی تەزاوڕاتەکان لە ئێرانە سەری هەڵدا و ئینقلاب یا بڵێن شۆڕشی 57 گەلانی ئێران سەری هەڵدا، هەرکە ئینقلاب شۆڕشی گەلانی ئێران لە ساڵی 57 کە سەرکەوت، منیش وەگ ئەم هەموو خەڵکەی کە ئەو سەردەم ئۆگری پێشمەرگایەتی و عەلاقە من بە شۆڕش و بە حزبی دیموکراتی کوردستان، منیش یەکێک لەو گەنجانەم کە لە تەمەنی زۆر لاوەتیدا سەرم لە ناو حزبی دیموکراتی کوردستان دەرهێنەوە. زمانی تێپەڕ کرد کۆنگری چوار جیرا هێرشەکانی دوژمن لە منتەقەدا یا بڵێن جیهادی خومینی بۆ سەرخە خاچی کوردستان دەستی پێکرد، شەڕ و بەربەرەکانی ئەوانە. لە هەر حاڵدا زەمان تێپەڕ بوو کاک جەلیلی گادانی یەکێک لەم مۆرە دیارانە بوو، یەکێک لەم چێرە سەرشناسانە بوو، یەکێک لەم کەسایەتیانە دیارانەی کە دەیانکوت جەلیلی گادانی بە بنەماڵەوە لە شۆڕشدایە، چون بە براتێدا بوو، بە براتێدا بوو، بە برازاتێدا بوو، بە تێگراتێدا بوو، بە خانەوادە لە نێو حزبی دیموکرات و لە شۆڕش و لە کوردایەتیدا هەرچیان مۆست و سەرشانی خۆیان گرتبوو بەڕێوایان دەبرد. کاک جەلیلی گادانی هێندێک کۆڕ و کۆبوونەوەی لە منتەقە بەڕێوە بردن لەو کۆرانەدا کە دەمدید کاک جەلیلی گادانی بەو هەیبەت و شامەت و غیرە و کە لە کاری حیزباتیدا دەیکرد خەڵکی شیفتەی خۆی دەکرد، خەڵکی ئۆگری خۆی دەکرد، هەر ئەوەش بوو کە کاک جەلیلی گادانی هەر لەسەرەتاوە تا ئێرە دیتمان کە کاک جەلیلی چ ناوێکی لە شۆڕش و کورداتیدا دەرکرد.
یاد کردنەوەی 37 ساڵی دامەزرانی حزب دموکراتیک کوردستان لە دەستی شاروران بۆ ئودمی دەستی شاوران بە زۆری ئازاد بوو. وەزیفەی پێشمەرگایەتی ئێمەش لەو منتەقەیەی بوو. شتێکیان بڵاو کردەوە بۆ یادکردنەوە لە 25 گەلاوێژ یادی 37 ساڵە کوتیان دکتۆر قاسمی و کۆمەڵێک سەرکردەی حزب دێن لە منتەقەی شاورانی جێژنی 25 گەلاوێژ بەڕێوە دەبن. مەش مەفرزە پێشمەرگە بووین لەو منتەقەیەی بووین. ئامادە بووین و حاڵی ئامادە بەشدا بوون چاوەدەری زیادەوبانەکانمان دەکرد. دیتمان جەمعێک پەیدا بوون کە جەلیلی گادانی کە ئەندامی دەفتەری سیاسی بوو. لە دەفتەری سیاسی ڕا مەعمور کرا بوو کاک حەسەنی شەرەفی ئودمی مەسئولی کومیشارستانی مەئاباتی بوو کۆمەڵێکی زۆر خەڵکوانە بەڵام خەبەرێک بڵاو بوو بۆەوە کە دەوڵەت هێرش دەکا ئەو مراسمە قەرار بوو لە قونقەڵایە لە ئاوای قونقەڵا بەڕێوە بچێ بەڵام کومیتە ناوسەکانی ئەو سەردەمی شارۆلانی یەکود و مراسمەیان لەوێ هەڵگرت و جۆستیانەوە بۆ قوڵەسەنی من یەکێک لەو پێشمەرگانە بووم کە لەوێ لە خزمەت کاک زەلیلدا بووم کە بەر لە دەستپێکی بەڕێوەچوونی یادی 25 گەلاوێش ئێمە کۆمەڵە پێشمەرگەیەک بووین ئەگەر لەبیرم مابێ ئەوە شەهید ئسپی گوشوارە بوو شەهید جەوادی شێخ محەممەدی شەهید کەماڵی ئەمینی شەهید سەیتاها ئیسماعیلی و خۆم و هێندێکی دیکە بەڕاستی ئێستا حضوری زێهنم بەو ناوانە نیە ئەمە یەکەم کەس بووین لەوێ کۆڕی سروودمان لەوێ ببووین بە کۆری سروودی مەراسمی 25 گەلاوێش سروودی نەتەوایەتی ئەیڕەقیبمان خوێندەوە و دوایش سروودی خوایە وەتەن ئاواکەیمان خوێندەوە کاک زەلیلی گادانی لەم مراسمەدا بە دوور و درێژی باسی لە سیاسەتەکانی حزب و باسی لە هەڵوێستی حزب و باسی لە ڕەفتاری دوژمنکارانەی کۆماری ئیسلامی و ئەوانە کرد باسی لە هێرشی 28 گەلاوێژی ساڵی پێشتر کرد کە دەو کۆماری ئیسلامی بەسینیەت و بچە بەسینی یازێک ئەم هێرشەی بۆ سەر کوردستان کردووە بەڵام دەگەڵ ڕووبەڕووبوونەوەی هێزی پێشمەرگەی کوردستان لەمبۆزی هێزەکانی کۆماری ئیسلامی تێکشکاو و دیتمان لەم قۆناغەدا خەباتی کوردیا بڵین خەباتی بزوتنەوەی کورد بە سەرکردایەتی حزبی دموکراتی کوردستان و لایەنەکانی دیکە لەم قۆناغەدا سەرکەوتنی باشی بۆ خۆی دیت و دەستکەوتی باشی بوو هەر ئەوە بوو کە دوایە پایخومینی پەیامێکی بڵاو کردەوە بۆ ئەوەی کە لەگەڵ کورد دێهوەیە بە جۆرێک لە جۆرەکان ڕێککەوتن کە ئەویشی هەر فێڵ بوو بۆ دامڕکردنەوەی وەزەکە بوو کاک زەلیلی گادانی یەکێک لەم کەسە تایبەتانە بۆ کە بەڕاستی ئینسان بەرەک زەحمەتە هەر ئەوە بڵێ کاک زەلیل چون کاک زەلیل دەتوانم بڵێم مێشێک لەم ڕێبەرە دیار و هەڵکەوتوانەی بزوتنەوەی کورد لە ڕۆژهەڵاتی کوردستان بووە ئەم دەتوانم بڵێم کاک زەلیلی گادانی مادام ئەوەی کە لە سەردەمی کۆماری کوردستان زۆر زار لە دمی خۆیم جۆلێ بووە لە نووسراوە کتێبەکانی لە لێدوان و وتووێژەکانی لەگەڵ ڕادۆی حزب دەگەڵ ڕۆژنامەی حزب دەگەڵ تلویزیۆن کە ئەم ساڵانەی ئەخیر دروست بووە دەگەڵ تلویزیۆنە بێگانەکان کە کردوێتی کاک زەلیلی گادانی دەڵێ من لەم مەکتەبە دەرسم وەرگرت کە لە خزمەت پێشەوایدا بووم ئەندامی قوتابیان و لاوانی ئەندامی یەکێتی لاوانی حزبی سەر بە حزبی دموکراتی کوردستان بووە لە بەرنامەی دامەزرانی کۆماری کوردستان ئەم کەسایەتیە دیارە سروودی خوێندە و لە دەستی پێشەوە خەڵاتی وەرگرتووە ئەوە بۆ خۆی دەتوانێت بێتە هەوێنێکی باش بۆ ئەوەی کە کاک زەلیل لەسەر پێناسە بکەی کاک زەلیل لە مەکتەبە ڕاهاتووە و ئەتۆ ئەگە سەیری ئەوە بکەین شتێکی جالب بێرەدا لە کاک زەلیلی وە بیربێنمەوە دەتوانم بڵێم زەلیلی گادانی ئەم ڕێبەرە مەزنە ئەم کەسایەتی دیارەی بزوتنەوەی کورد و کە وەک کادرێکی دیار و وەک کەسایەتیەکی هەڵکەوتووی بزوتنەوەی کورد دەتوانم بڵێم لە حزبی دموکراتدا یەکەم کەس بۆ چکۆڵەترین ڕێکخراو بە بەرنامەوە کاری پێکردووە مەسلەی شانە و شانەبەندی ئەوەی کە دەڵێ ڕێکخراو چەچی هەرە گرنگی ئێمەیە ڕاستە ئەوە ڕێبەری مەزن دکتۆر عەبدوڕەحمانی قاسم نوش و خەڵکانی کادرە بەتواناکانی سەردەمی خۆشی نەخشیان هەبوو لەو مەسلەیدا بەڵام کاک زەلیل کە کاتێک ئەوەی وەرگرتووە کاتێک ئەوەی فێر بووە کاک زەلیلی گادانی دەتوانم بڵێم یەکەم کەس بووە ئەم بەرنامەیە بە دەقیقی بەڕێوە بردووە کاک زەلیل علاقەیەکی تایبەتی بەوە هەبوو کە دەبێ حزب لە ڕێکخراوی چکۆڵە ڕاخەڵکی خۆی پەروەردە کە تاوای بتوانێت کەسایەتی باش و دیاری داهاتووی لە بزوتنەوەکەیدا پێدەر بکەوێ جارێکی دیکە هەر لەسەر ئەو باسە قسە بکەم بۆەوەی دوایە بچمە سەر بەشەکەی دیکە لە دوای لەدبوونی حزبی دموکراتی کوردستان لە 15 سەرماوەزی 1385 هەتاوی دوای خۆڕێکخستنەوەی کاروباری خۆمان و سیستمی ئۆرگانیزمی حزبی دیسان مەسلەی شانە و شانەبندی لە حزبی دموکراتدا هاتە گۆڕێ چاو لە توانای ئەم کابرایی کرد چاو لە فکری ئەم ئینسانە گەورەیە بکە ئەم کابرایی یەکێک لەم کەسانە بوو
ئەم دەستوری ئەم فەرمانەی لە ڕێبەری حزبی دموکرات وەرگ مەسئولیتەکەشی بە گەورەیی خۆی قبول کرد سەر لە نەوە هات لە نێو تشکیلاتی حزبدا بۆ جارێکی دیکەش شانە و شانەبەندی لە حزبی دموکراتدا زیند کرد و خۆشی سەرپەرستی کرد تەنانەت سکرتێری حزب دەفتەری سیاسی و کۆمیتەی مەرکەزی و هەموو فەرحەکانی دیکەی حزبی دموکرات لە شانە و شانەبەندیدا سازماندا و ئەم ماوەی کە بۆی دیاری کردبوو لە پازدە ڕۆژدا دەبوو گزاریشیان داباوە دەبوو کۆبنەوەیان کردبە مەسئولی دیاری کردبوو منشی شانەی دیاری کردبوو نووسەری شانەی دیاری کردبوو وەک سخۆنگوی شانەشی دیاری کردبوو یعنی نەتیجەی کۆبوونەوەی ئەم هەر یەک لەو باسانەی کرد لە بۆ شانە و شانەبەندی دا دیاری دەکرد کاکجەلی لێگادانێ لێی دەپرسیەوە بە دواداچوونی دەکرد راپۆرتەکەی وەردەگرتەوە و ئەگە حد دیاری کردبوو هەر کۆبوونەوەیەکی کە دەگیرێ یەکێک لە ئەندامانی ئەم شانە دەبێ سخەنران بێ دەبێ قسە بکا مەتڵەب پێشکەش بکا و هاوڕێکانی لە شانەدا کە دەگەڵیدا بەشدارن ئیسهاری نەزەر بکەن و ڕاو بۆچوونی خۆیان بگرن ڕخنە و پێشنیاریش بدەن و هەمووشیان لە ڕێگای مونشیەکەی ئەم شانەیەوە دەبوو گزارش بکرێتەوە و گزارشەکە بدرێتەوە بە مەرکەزی ئەم ئۆرگانەکە کاکزلی گادانی خۆی سەرپەرستی دەکرد کاکجەلیلی گادانی کەسایەتێکی ئەوە بوو من خۆم شتێکی لێ فێربووم خۆم شتێک لە کاکجەلیلی فێربووم مددەوام بەدوای ئەرک و وەزیفەی حیزبایەتیدا ماندووی نەناسم ناڵم من وەک کاکجەلیلی ما بەڵام هاوڕەکانم هاو ئۆرگانەکانم هاوڕەکانی حیزبایەتیم ئەوەی کاری دەگەڵ کردبووم لە دوور و نزیکەوە دەزانێ ئەگە هیچ فێر نەبووم ئەوەندەی لە زەلیلی گادانی فێربوومە و یەک شتی دیکەی لێ فێربوومە تەعارفم دەگەڵ هیچ کەس نەکردو لە حیزبایەتیدا ئێمە ئەو کۆمەڵە پێشمەرگەیەی 156 پێشمەرگەیەکی هێزی پێشەوە و کومیتی شارستانی مەهاباد و هێزی بەیان و هێزی کومیتی شارستانی بۆکان بەیەکەوە بووین لە گەڕانەوەمان بۆ ناوچەدا کە دەگەڵ وەکێ هێزێکی یەکجا زۆر بووین بەڵام لە هەر نقطەی دەگەیشتنی هێز و کومیتی شارستانی خۆی بەرەو منتەقی فەعالیەت و سالاکی خۆی دەڕۆی ئێمە شەوێک چووینە گوندی کۆرەجێ و یاڵتەمر گوندی کۆرەجێ و یاڵتەمر دەکەوێتە خەتی سنووری هەم گەورکایەتی پێدەڵێن هەم مانگوڕایەتی پێدەڵێن دەتوانم بڵێم زۆرن لەوانەیە ئێستا ماونە گەجویان لە دەنگم بێ یا وەگە چاو لەو بەرنامەیە بکەن دەزانن چەندە بە ئامانەتەوە ئەم قسەیە دەجێڕمەوە مەسئولی کۆمیتەی شارستانی ئەم سەردەم ئێستا لێرە عوزوی کۆمیتەی مەرکەزیە فەرماندەی هێزی ئەو سەردەمی ئەم هێزە ئێستاوە لە ئەوروپایە و زۆر کادر و پێشمەرگە ئێستا زیندونە لە ئەوروپایان یا لێرە لە حزبی دموکراتدا وەک خۆم زیندونە و خەریکی کار و سالاکی و فەعالیەتی خۆیانن وە کۆمەڵەکیش دەوانە بەداخەوە لەسەر ڕێبازەکەی کە خۆیان بەدوای داهاتن لەو مەکتەبەی حزبی دموکرات و پێشەوە قازی محەممەد فێری کوردایەتی بوون لە پێناو دەستەبەرکردنی ئازادیدا سەریان ناوەتەوە ئێمە شەوێ چووینە ماڵێکی پێیان دەکوت ماڵە کاک یاقوبی کۆرەجە نزیک بە 50 کەس چووینە ئەو ماڵی 50 کەس ماڵێکی سەراوەڵە بوون ئەوی دیکە لە ماڵەکانی دیکە بڵاوم بەشێکی چوبوونە گوندی یاڵتەمر حزبی دموکرات هەموو کەس بەگوێ ئاشنا ببوو کە شەڵەژاوێکی تێکەوتۆ لە بوونێکی تێکەوتۆ کاک فەتاحی ڕیحانی پرسیاری کرد کوتی کاک یاقوب پێدوایە ئەمە چین مەبەز لە ئێعتباری جەلیلی گادانی مەبەز لە کەسایەتی و گەورەی ئەم کابرایی کە خەڵک چۆنی ناسیوە کوتی وەڵای ئەمن نازانم ئەنگۆ ئەملان یا ئەملان ئەوانەی ئێستا لێرە دەتانبینم ئەم سەر و چاوانە پاریش هەر لێرە بوون پاریش هەر ئەوادە هاتن و دەڕۆیشتن
بەڵام من زەلیلی گادانین لە چۆبی حزبی دموکرات بەویدەناسم. لەبەرەوەی ئەمن زەلیلی گادانین دیوە لە دەیەکانی چلدا چۆنی کوردایەتی کردووە. کوتی ئەبێ ڕەدا دەهات، ئێمە شانەی حزبی بووین، کوتی جوێدرێژی شوانانی وەردەگرت، سەگەی تێڕ و کورتانی لێدەکرد، فەرەزی شوانانی پێدادەدا، نووسراوەکانی خۆی دەوێدا دەشارد دەتێڕی جۆدرێژەکەیدا دەشاردەوە، کۆمەڵە سەگەلێکی وە دوای خۆیدا بنێوی ئەوەی کە شوانە دەهات دەچوشانە تشکیلاتەکانی حزبی دیت دەدوان دوو دەیدن و کۆبنەوەی دەگەڵ دەکردن. بۆ یەکێ من زەلیلی گادانیم ئەوە ناسیوە. زەلیلی گادانی هەتا حمرریەیە لە حزبی دموکرات داداناڕێ، هەر حزبی دموکرات زەلیلی گادانیە. ئەوە نستی قسەی کابرایە. زەلیلی گادانی هاوڕێیەکی بەڕێز و خۆشەویستی هەموو لایەکمان بووە. من بۆ خۆم زۆری لە خزمەتدا بوومە، زۆرشی شت لێ فێر بوومە، ئەمانەتداری لە زەلیلی گادانی فێر بوومە. کاک جەلیل جوزی ئەم کەسایەتانە بۆ لە هەموو بنەماڵەیەکدا دیار بوو. ئەمڕۆ کە کاک جەلیل نەماوە، کاک جەلیل یاری غاری ئەم فەقیر و هەژار و لێقڵما و نەخۆش و داماوانە بوو. ئێستا بەڕاستی ئەم کەسانە بێنازماون. ئەم کەسانەی کە ئەگەر سریێشەیەکیان هەبا، ئەم کەسانەی کە داماوێکیان هەبا، ئەم کەسانەی لە قەڵماوێکیان هەبا، ئەم کەسانەی کە داخوازێکیان هەبا، ئەم کەسانەی بەجورێک لە جوورەکان کە پێیان وایە ڕووی لە کاک جەلیلی بکەن و کە ناسازەکەیان دروست دەبێ، وەزی داواکاریەکەیان جێبەجێ دەبێ، ئەم کەسانەی ئێستا بێنازن. جیاواز لە حزبی دموکرات و بزووتنەوەی کورد. نووسەر و ئەدیبە خۆشەویستەکانی هاوسنفی ئێستا بێناز بوون، چون کاک جەلیلی گادانی بۆ زۆر کۆڕ و کۆبنەوە لە خزمەتیدا چوومە، بۆ زۆر دیداری دۆستانە و سەردانی کۆمەڵایەتی لە خزمەتیدا بوومە. دەگەڵ زۆر هاوڕێی دیکەش، جۆم لە هاوڕێیان دیکەش بوو، ڕۆژی پێش و قسەیان کرد کە بە حەق وابوو. کاک جەلیل هەر وەختێکی کەوی سپای بچێ دۆستەکان بەسەر بکاتەوە، خۆشەویستان بەسەر بکاتەوە، بنەماڵە شەویدان بەسەر بکاتەوە، پێدا دەهات بە گەڕەک. ئەم گەڕەکە چێوچی لێیە؟ یادداشتی دەکرد بۆ گەڕەکەکەی دیکە، بۆ شارەکەی دیکە، بۆ شارۆچکەکەی دیکە، بۆ گوندەکەی دیکە، بۆ کەمپەکەی دیکە، دانە بەدانە یادداشتی دەکردن بە دوایەک دەردەبوو. ئەگە بۆ سەرپێش بە بەس سڵاو عەلێک بە درێغی نەدەکرد و دەچوو ئەم کارای دەکرد. کاک جەلیلی گادانی دەتوانم بڵم زۆر کەس لە سۆز و محەبەت و خۆشەویستی و خۆش ڕفتاری و خۆش بەرخوردی و خۆش ئەخلاقیوی بێنازمانەوە. ئەم چەند ڕۆژانە کە کاک جەلیل بەداخەوە تووشی ئەو پەتا ناخۆشە بوو، بە حکمی وەزیفەم کە لە پەیوەندەکانی حزب بوومە لە هەولێریە، زۆر کەسایەتی دیار پەیوەندیان پێوە گرتووین، زۆر کەسایەتی و ئەحزابی کوردستانی لە بەشەکانی دیکەی کوردستان پەیوەندی تەلەفۆنیان گرتو و هەواڵپرسی کاک جەلیلیان کردووە. هەموویان لە زمان خۆیانەوە دەستە دوعا ڕاوەستاوین دەپارینەوە کە کاک جەلیل ئینشاءاللە لەو ناسازێن ڕزگاری دەبێت. یعنی ئەوەندە بە سۆز و ئاتپەوە باسی ئەوەیان دەکرد، ئەوەندە بە خۆشەویستی و نیگەرانیەوە باسی وەزعی کاک جەلیلیان دەکرد. پیاوە گەورە چوو، ئەمن زۆری لێ فێر بووم، ئەمن زۆرم لێ وەرگرت. یا کۆمەڵێک نووسەری دیکەی شاری هەولێریە، یا تەنانەت شێخ مەسەر و شێخ فەزڵی شێخی ساپی هیرانی، ئەوانە کە تەلەفۆنیان بۆ کردم چوونە من زۆر لە خزمەت کاک جەلیل و دۆستانی دیکەدا چوونیەتە ماڵە شێخ مەسهەری هیرانی، کۆڕ و بەرنامە و مەجالیس و گۆرانی کوتن و جەفەنگ و قسە جێرانە و مناقشەی سیاسی و ئەوانە کە ئەمن بۆ خۆم بەش بە حاڵی خۆم زۆرم ئیستفادە لێ کردووە. ئەم کابرایە دە قڕگیدا قسەکردن قەتیز ببوو، دەیکوت چ بکەین؟ چۆن بدەین پاداشی گەورەی ئەو پیاوەی بدەینەوە؟ بە زۆر کەسی دیکە ئینسان ناکرێ ناوی هەموو ئەو خەڵکانە ئەوە بەدانەدا نەبێنە، بەڵام مهم ئەوەیە جێگە و پێگەی سیاسی بوونی ئەم کابرایە، جێگە و پێگەی نووسەری و ئەدەبی ئەم ئینسانە شۆڕجێرە، جێگە و پێگەی کۆمەڵایەتی ئەم پیاوە مەزلە نێو کۆمەڵگای کوردەواریدا چەندە بەهێز بوو. بە باوەڕی من لووتکەی شاخەکانیش بۆ زەلیلی گادانی فرمێسکە ڕژێ. زاخاوی مێشتی ئەم خەڵکانی داوە کە لەم حاڵەتانەدا ناسازگاری فکریان هەبوو، ڕۆحیان هەبوو.
نك او هر در حق به من وابو در حق به هم یگ لا امر رفیقانی بو روجک د گلان جیابیا بو روجک هاوسن گرام بی بو روجک دم بد میک جانی کوملایات یم بو بیا بیکوا کاک زلی برانبر به هم یگ لو کسانه وابو بلان برانبر به رفیق تایبته کانی خو کبره چی زور تایبتی تربو یعنی خمی همو کسخ به خمی خو د زانی کاک زلیل نازنم پیاو انسان اللي شوي قصب كا بو شوي قصب كا لسر شي قصب كا اويك حفته و سي سال تا حفته و بين سال خبات و بربركاني ام كابر اي لا رزي حزب ديموكرات بو بدا سيناني ما فكاني ملتكي لزندان رادستي بيكر لا اوري رادستي بيكر لا دربدري و مالويرين رادستي بيكر كاك زليل يك روجي خوشي لقال مالو من دالكي خوي و رفيق كانو خزم كاني خوي نبو همو جیانی ام کابره زندان و دربدری و تبعید و شورش و پیشمرگاتی چه و تلانی ام کردستانی نماوه خر و دولی ام کردستانی نماوه که زلیلی گادنی پیدا نرویش بیو حزباتی فیری تلانت ام دارانه الا دولکان دلرینوا ام جونیانه الا بندنکان اسبی سنگوا دلرینوا بدن جی زلیلی گادنی دلرینوا فی اوانیشی فیری حزباتی دکرد بباوری من دتوانم بلند جلیلی گادانی لبرهنانی خلق لراچشانی سرنزی خلق بولای کردهاتی و بولای حزباتی دتوانم بلند زوزی نمونترین انسانکانی کرد بو و ام لحظه ای که جلیلی گادانی دنگوی بلاو بو که توشی نخوشی کرونا بو دتوانم بلند هر چی بیس بوی لجی خوی و بخمو نارحتی دورانی وزاکا نیگرانی هبو و ام کاتش که خبره کبلا بو زلیلی گادانی فوتی کرد دتوانم بلم زوری نی هر زوری ام انسانانا بو ساتیگ لزی خویان لسر پیو بیدنجان حبل جاردو بو رزلینان لروحی ام نمرو خوشویستا بو یپی ما بی گوری زلیلی گادانی شتیگ بغز یک گروی گرتوم که انسان هموی بو درنا بردرین لذا سپاچی، لذا اخلاق درستی، لذا رازگویی، لذا مروف دوستی، لذا حزب خوشویستی، لذا گل خوشویستی، ام کابرایا نمونه بو. وزیری تندرستی، دکتور برزکانی دی که خلکانی دی که للاوا پیوندی کانی دزگای پیوندی دار لم رابطه دار لسر خد بون که چون بتوانن جگه اششی او بو کاغزلیلی پی دابین بکن که کاغزلیل لیویت داری بکن بلان با خوی گرفتی چی که گلارا خانمی کچی لسلیمانی بو دبو کسی چی والا لخزمتی دابی جسر ایو بو سلیمانی که بدا خو لسلیمانیش همو حولو دولی دو او دکتور برزو خوشویستانا که دقل کاغذیلیان لخو نشان داد بداخوا نخوش که اون دکاری گرو که نیتوانی کاغذیلی لبری در باز بیان دیار من مدوام به تلفونش دقل گلر خانمی کتی لپیوندی دادم شو روزه جوابی تلفون که می نده داد و دقل وی که براسی نیتوانی جواب داد تو بالام دوای لرگای هاوریش خوش بیستم کاغ رحمی محمدزاده کتم چون بتوانی ام جمعه پیدا کی یا بومر بگری و کم بتوانم آگام لی بیا چون هر زود تلفونی که بورگرت مو پیامی چی بو نردم قسمان کرد شوی پیش فوتی که اگه زلیلی که بو همیشه که برا و بزیم هم بیلی نیو شوی که اگر رحمی محمدزاده پیوندی پیو گرتم براستی مندو بوم کتی فلان کس بو جواب نده و زنجی تلفونی کم خواردی اگه تاوم نکر کاغ رحم بو اگه تاوم نکر کاغ رحم بو کتی گلارا زور نراحتا پیوندی چی پیوب که کتون بسر ساون هر یستا من پیوندی کم دگل گلارای گرتو گلارا خانم باشی بابا احوالت کاغ زلی چونا کاغ سمان گرت هر باو جمله یکتی کاغا بخواه بابم نهجه بابم توابو
باب مزاری گیستی قلبی کردو دکتور کان و خوای نه تا بلام اوی امن سایری دکم باب ناجی خود اصلا دل خوشیم داو کورت قصه مان کردو دیتم کنا راحت کتم بنا راحتین کم کتم اگر د خود به دعا به اس ام اس به اس ام اس خوم تلی پیام چ درو درجم بنوسی که اساس د تلیفون کم دا شهادت او دا او گلی رقم میش او شکر زندوی او اگامن لیکا پیام چ درو درجم بنوسی که ام پتاه وضع او ایو اما دبی اراده من هبی و خود دبی قوی بی و اگر لی بی که دزگاه کن زور یک نبن که اگزلیل توشی آزار بی بلام او نخوشی تا هج نوده روشان روش دگر روش آزارکی زیادتر دبی انسانکه زیادتر لبری و آزار دیا و ریای او با روی تا بیانی زو هستم دیسان کاغ رحمی محمد زاده تلفونی بکردم و کتی چل اگل کاغ زلی هیا کتم راسته که زوی یست ایسی من نکتو پیش ساعتی نوی پیوندی کم گرت او با گلارای جوابی ندام او دیسان تلفونم کردو تلفونم بکردو جوابی ندام او اسمیسی صوتیم بونارد پیامیشی صوتیم بونارد لپیامک دا بود تو او نبود که رحمی محمد زاده تلفونی بود کردم کلی بداخوا لعینی اشتکاند دا که زلیل تو او بوی دلم که زلیل بوی دلم پیا و گورکی کردن بوی دلم مام خوش ویست که بزوت نوی حق خوازانه گلی کرد روعت شاد بیم آمان زکانت ببیشک بدستی ام قرآنی لدوی تو کولکان حل گرتو بارکان خستو تسترشانی خویان دریج در رگاد دبن تا بدینانی آوه تو آمان زکانت نسیما که سر دی پاییزی چه بیرحمی چه دغبردی